هەموو حەوڵ و تێکۆشانی ئێمە بۆ بەختیاری و سەربەرزی و خۆشی گەلەکەمانە. تا ئەو کاتە حیزبەکەمان لە نێو گەلی کورددا نفوزی هەیە، تا ئەو وەختە کە گەلی کورد پشتیوانیەتی، حیزبی دێموکڕات هەر دەمێنێتەوە و حەتمەن سەردەکەوێت. لە ڕێگای ئازادی میللەتێکی زیندوو دەبێ فیداکاری بکا. ئێمە زۆر لە باشترین و فیداکارترین ئەندامانی حیزب و تەنانەت ئەفرادی غەیری حیزبیمان لەو ڕێگایەدا قوربانی کردووە. کاروانی شەهیدانی کوردستان ڕۆژ بە ڕۆژ درێژتر دەبێت. بەڵام میللەتێک بیەوێ زیندوو بمێنێتەوە، میللەتێک بیەوێ نیشان بدا کە سەربەخۆیە و لە نێو میللەتانی زیندوودا جێگای هەیە، دەبێ نرخی ئازادی خۆی بدا. ئازادیش لە تاریخدا نیشان دراوە کە نرخی گرانە و بێ نرخیش وەرناگیرێ.